لە دەیمەنگی مانگا عراقیەکان بۆ هەڵبژاردنی نوێنەرەکانیان ڕوو لە سندوقەکانی دەنگدان دەکەن کە یەکەم جارە بە سیستەمی فرەبازنا هەڵبژاردن بەڕێوە دەچێت. کەناڵی حوڕەی عەرەبی لە راپۆرتێکدا چەندین ئامار و ژمارە لەسەر هەڵبژاردنە پێشوەختەکەی مانگا ئاشکرا دەکات. با پێر راپۆرتەکە هاوڵاتیانی عراق لە دەی تشرینی یەکەم ئەمساڵدا 329 کەس وەگەندامی ئەنجومەنی نوێنەران لە هەڵبژاردنێکی پێشوەختەدا هەڵدەبژێرن. لە بنەڕەتدا ئەم هەڵبژاردنە بۆ دامرکاندنەوەی تووڕەی خەڵک بوو کە لە ساڵی 2019 شۆڕشی تشرینی لێکەوتەوە و حکوومەت هەڵوەشایە و عادل عەبدولمەهدی دەستی لە کار کێشایەوە و دواتر مستەفا کازمی وەک سەرۆکوەزیرانی کاربەڕێکار دەست بەکار بوو. باپی وەدە یاسایی خۆی دەبوو لە ساڵی 2022 هەڵبژاردن بەڕێوە بچێت. هەڵبژاردنەکە بە یاسایەکی نوێ بەڕێوە دەچێت و پشت بە چەند بازنەیەکی جیاوازی دەنگدان دەبەستێت. باپی نوێترین سەرژمێری و ئاماری نەتەوە یەکگرتوەکان ژماری دانیشتوانی عراق 40,200,000 کەسە. لە سەدا 60 دانیشتوانی عراق تەمەنیان لە خوار 25 ساڵیەوەیە. ژماری دەنگدەران لەم هەڵبژاردنە 25 ملیۆن دەنگدەرە، بەڵام تەنها 23 ملیۆن کەس کارتی بایۆمەتری دەنگدانیان وەرگرتووە و مافی دەنگدانیان هەیە. هاوڵاتیانی عراقی نیشتەجێی دەرەوە لەم هەڵبژاردنەدا ناتوانن دەنگ بدەن و لە هیچ باڵوێزخانە و کۆنسوڵخانەیەکی عراق سندوقی دەنگدان دانانرێت. لە دەنگدانی تایبەدا کە لە 8 مانگ و 2 ڕۆژ بەر لە دەنگدانی گشتی بەڕێوە دەچێت، پێشمەرگە وەزارەتەکانی ناوخۆ و بەرگری عراق، دەستگای ڕووبەڕووبوونەوەی تیرۆر، هێزەکانی وەزارەتی ناوخۆی هەرێمی کوردستان، ئاوارەکان و 671 زیندانی دەتوانن دەنگ بدەن. بەڵام چەکدارانی 8 شەعبی بە هۆیەوەی دەستەی 8 شەعبی لە ناردنی لیستی ناوەکانی دواکەوتووە، لە دەنگدانی تایبەتدا دەنگ نادەن و لە دەنگدانی گشتی دەنگ دەدەن. ئەمەش تا ڕادەیەک ترسی لەباری ژماری ڕاستەقینەی و هێزانە دروست کردووە. دەنگدەران بە سەر 83 بازنەی هەڵبژاردنە دابەش بوون. 8,273 سندوقی دەنگدان لە بنکەکانی دەنگدان دانراون. هەر بازنێکی هەڵبژاردن لە عێراق لە نێوان 3-5 نوێنەری دەبێت کە ئاویش بەپی ژماری دانیشتوانی پێوانە کراوە و لە بازنەیەکەوە بۆ بازنەیەکی دیکە دەگۆڕێت. کاندیدەکان لە سەر 329 کورسی پەرلەمانی عێراق کێبرکێ دەکەن. لە سەدا 25 کورسیەکان کە 83 کورسی دەکات بە کۆتا بۆ ئافرەتان تەرخان کراوە. پێکاتەکانی ماسیحی و شەبەک و سابیە و ئێزیدی و کوردە فەیلیەکان نۆ کورسیان بۆ دانراوە. لەم هەڵبژاردنەدا بۆ یەکەم جار دەنگدەران ڕاستەوخۆ دەنگ بە کاندید دەدەن. 3,240 کەس وەک کاندیدی هەڵبژاردنە پێشوەختەکە پەسەند کراون کە 950یان ئافرەتن. لە نێو کاندیدەکانیشدا 789 کاندیدی سەربەخۆ هەن کە پشتیان بە هیچ حیزبێک نەبەستووە. 2,451 کاندیدیش بە پشتیوانی حیزبەکانیان خۆیان کاندید کردووە.